عزیزان و خۆشەویستان بە داخەوانی کورکاستی و داخین بەڵام هەتا ئاخیر لەگەڵ ما نابن شتەکە زۆر بەسیتە ئەو نایزان وەکو بەزانن ئەکتیڤیتیمان زۆر کەم بۆ تۆ چونکە کاتی مەجموعەیەشت هەیە نەمانماوە ئێستاش کە ڕیکۆردەکەم لە دوکانەوە بۆتان لەگەم جێگەیە کە کاتێکی زۆری هەیە بەڵام بۆی وای لێکردونی کە ئەکتیڤی کەناڵەکانمان لەگەڵ پەیجەکەمان هەموویان کەم بێتەوانێ بۆ ئەوەی شوێنێکمان هەبێ کە هەموو شتێکی تیا بڵاوکەینەوانێ ئەچینەوە سەر کورکاستە خۆشەویستەکەمان ئارەڵە لێرە هەموو شتێک بڵاوکەینەوانە بۆی ئایزان کورکاستی دوو داخین بەڵام پێش ئەوە ئێمە بۆچی کورکاستی دوومانداە چونکە کێشەی مۆنیتایزیشن هەبوو لە کورکاستی یەکە بەم شێوازش یوتوب قازانجی لە کەناڵەکەی ئێمە نەئەبینی کە شتەکەوایە یوتوب بەڵێ بۆچی من ویدیو ئەمان بڵاوکەمەوە زیاتر کە لە کاتێککە ئەم کەناڵە ڕیکلامی ناچێت لەسەر و قازانجی بۆ ناچێت بۆیە ئێستا کێشەی ئەوەشمان لەم لا حەل کردووە گەورەترین هۆکار بۆ دانانی کورکاستی دوو ئەوە بوو چکە یوتوب هیچ هاوکارێکی ئێمەی نەک لە بڵاوکردنەوەی ویدیوەکانە بۆیە وا قەرارمان نابەبوونی ئەوەی کە خۆشمان ئەکتیڤیتیمان زۆر کەم بۆ تۆ هەموو شتێک گەڕێنینەوانێ بۆ کەناڵی یوتیوبی کورکاست بە لایڤ و ڤیدیۆ هەموو شتێکمانەوانێ تەبعاەن هیچ شتێک گۆڕانکاری وا ڕوو نایەت کورکاستی دوو نامێنێ ڤیدیۆکان لە کورکاستی یەک بڵاوکەینەوە ئەو شتانی لە کورکاستی دووا کردومانەوە و خۆی ئەمێنێتەوانێ هەموو ئەم ڤیدیۆیانی کە لێرە ئەپلۆد کراوە هیچی دەستکاری ناکرێ هەمووی لەناو پلەیلیستی کورکاستی یەکە ئایزان خۆتان نەزانن ئێمە پلەیلیستەکانمان هەمووی مەزبووتە هەموو ڤیدیۆیە کە لەناو کەناڵەکەیان هەیە لەناو ئەم پلەیلیستانەیە حەزت لە خۆشەگەمکە بڕۆ سەیری خۆشەگەمکە کە هیچ ڤیدیۆکانی کورکاستی تیایە کورکاستی دوو تیایە هەمووی لە یەک شوێنەکۆوەتەوانێ ئەوش لە پلەیلیستەکانی کورکاستایە بۆی ئازیزان بەڕاستی زۆر سوپاسانەکەم کە زیاتر لە 20,000 لە ئێوەی خۆشەویست یارمەتی ئێمەتانا لە دانانی کەناڵێکی تا کە زۆر قورسە بەڕاستی بەڵام ئەمە شتێ بوو ئەبووە بمان کردە چکە دایم دایم ئەگەر ئەمان نەکردای هەموو شەڵا بم کردە بۆیە هەوڵ بن لەناو ژیانتانە وشەی شەڵا نەمێنێ بڵێ شەڵا ئەو شتم بکردە بۆیە پێم خۆش بوو کە کرمان تێستێک و پێکەوە کردمان ئەگەر بمان ویستایە ئەمە زیاب بکەین بە دڵنیاییەوانێ زۆر زۆر زیاترە وەزان بۆ چکە سەیری ئەمانەکە ئەمانە بەناوبانگترین ڤیدیۆکارن لەگەڵ شاری سەیریگە چەند لەسەرەوەی ئەمە بەس لەبەر ئەوەی ڤیدیۆکان فەنی بۆیە مێشکەسەری کورد دەزانین چۆنە بەڕاستی بەس زۆر لەگەڵ کورکاستان ناگونجێت بۆیە بەڕاستی لە یەک ئاستامێنینەوانی و زۆر زیاتر ناگەین و من زۆر خۆم زۆر شکرم بۆ وەشی کە کورکاستی تیاچکە بەڕاستی لە چواردەورمان کۆمەڵێک هەن کە لەگەڵ بیرۆکەی خۆمانن پێوازی بکردنەوەمان زۆر لە یەکەوە گونجێت و ئەو ڕێژەکەمەش زۆر کافیە بۆ ئەوەی کە کورکاست بەرداوێ بۆیە من زۆر سوپاسی ئەو ڕێژەکە ماکەم کە لەگەڵ ماناماونەتەوانێ چکە بەڕاستی ئەگەر مەسەلەکە ڤیو بێت ڕێگا زۆر ئاسانە بەڵام لەگەڵ شێوازی ئێمەیان ناگونجێت بۆیە بەڕاستی من لەگەڵ خۆم هیچ گلەیەکم لە ئێوە نییە هیوادارمی ئەوش گلەییتان نەبێت هەر ئەوەی شتەکان لە کورکاستی دووانێ ئەچێت لە ناو کورکاستەوە نەمەدوا ڤیدیۆ لایڤیش هەر لێرە ئەکەینەوانێ کورکاستی دوو وەکو خۆی ئەمێنێتەوانی ئەو ڤیدیوانی ئەپلۆد کراوە ئێستا ئەم ڤیدیوانە هەموویان لەناو پلەیلیستی کورکاستان ئەگەر خۆشەگەم کە بێ لەناو ئێرەیە ئەگەر بگرەوە بدڕە بێ لەناو ئێرەیە پرۆژێک کۆمپیوتەرەکە بناسە هەمووی لەناو کورکاستا ئەبیننەوانێ بەڕاستی بە حکمی ئەوی کە زۆرینەی بینەرەکانمان خاوەنکاری خۆیانن ئەزانین کە وەزعی کوردستان بەڕاستی شلۆقە ناخۆشە ئەو شتانەی کە لە دەرەوە بین هەم کاریگەری بەسەر ئێمەوە هەیە هەم کاریگەری بەسەر ئێوەوە هەیە مانێ و نەمانێت هەمومان هاوخەمین لەو خەمەی کە لە کوردستانە هەیە ئەو جەوە ناخۆشی کە دروست کراوە ئەزانین کە کاریگەری بەسەرمانەوە هەیە بۆیە چۆن ئەڵێ مانەوە لە ژیان زۆر گرنگترێکە لەوەی کە سەیری بوارێکی ڕەفاهێت بکەیت بۆیە کە ئەم شتانەکە مە بناوانێ زۆر بەلامانەوە ئاساییە چونکە لە وەزعتان تێگەین خۆشمان لەناو وەزعەکەی بۆیە بەڕاستی هیچ گلەیی ماکو وایزان لەگەڵ مانابن ببرن کە ئەکتیڤیتیمان کەمە چونکە ناڵم شتێک هەیە کە زۆر دەستی گرتووین ئەم ڤیدیۆشە لەوکوتم لە دوکانەوە ڕیکۆرد یەکەم بەڕاستی زۆر سوپاسدان ئەگەم کە زۆر زۆر هاوکاری کورکاس بوون کە دوکانەکەم دانا تەوەقوعی ئەوەم نەئەکرد بەڵام زۆر لەوە زیاترتان کرد بۆی من دووبارە دەستخۆشیتان لەگەم زۆر سوپاسدانەکەم و چاوەڕوانیشتی تازە بن بەزۆک وتم هەمووتان لە کورکاستی یەک ئەبینینەوە لە مەودوا لایڤی ڤیدیۆشە خەینەوە ئێرە و ئارۆڵە ئاو بۆی هیوادارم کورکاستی دووش ببێ بە یادگاریەک بۆ ئێوە و وەرنەوانە سەر کورکاست